ئەو پاڵەوانی ژیانی منە، تەنانەت ئەگەر هیچ میدالیایەکی لە ملدا نەبێ. تەنانەت ئەگەر هیچ کەسێک لە پاڵەوانێتیەکەی ئاگادار نەبێ. پاڵەوانێک کە هیچ کاتێک هیلاک نابێ و پاڵەوانێک کە ئەیدۆڕێنێ بۆ ئەوەی من بیبەمەوە. پاڵەوانێک کە لە قورسترین ڕۆژەکانی ژیان لەلام بووە و هیچ کاتێک پشتی بەرنەداوم. تەنانەت ئەگەر هەموو دونیا ڕووبەڕووم بوەستێ، بڕوام وایە کە ئەو لەلام ئەمێنێتەوە. پاڵەوانێک کە ئاواتەکانی بۆتە ئاواتەکانی من، بیر و خەیاڵی بۆتە بیر و خەیاڵی من، ژیانی بۆتە ژیانی من، پاڵەوانێک کە هەموو ڕووداوە خۆشەکانی جیهانی بۆ من ئەوێت و نەک بۆ خۆی. ئەو پاڵەوانی ژیانی منە. بەڵێ باوکم پاڵەوانی ژیانی منە.